وزەی کارەبای بە حکومەتی عێراق ئامادە کردو و کارەبا دەدات بە پارێزگاکانی نینەوە و سەلاحەددین. سەرۆکی لیژنەی وزە و سامانە سروشتیەکان لە پەرلەمانی کوردستان دەڵێت هەولێر و بەغدا ڕێککەوتون لەسەر ئەوەی حکومەتی ناوەند سوتەمەنی بۆ وێزگەکانی بەرهەمێنانی کارەبا دابین کات و هەرێمی ژووزەی بەرهەمهێنرا و بداتە پارێزگاکانی سەلاحەددین و نینەوە. زۆرێک لە گوندەکان بنیارانەوە دواوی کە سەزام خاپوری کردبوون. ئێمە ئێستا توانی ومانە کارەبا دابین کەین بۆ هەموو ناوچەکانی هەرب. بیریش لە هەناردەکردنی دەکەینەوە بۆ پارێزگەکانی دراوسێ. کاتێگەم قسانی نوێنەری حکومەتی هەرێم لە ئەمریکا وەرگێڕایە سەرزمانی کوردی، زۆر کەس لە هەرێمی کوردستان بە گاڵتە و سەیر و سەمەرەوە وەریان گرت، چونکە ڕەوشی کارەبای نیشتیمانی لەو پەڕی خراپیدایە. بەڵام لە بەدوادەچوونێکی هەناردەیدا دەرکەوتووە زانیارەکانی نوێنەرەکەی حکومەتی هەرێم ڕاستن و هەرێم لە سەروبەندی فرۆشتنی وزەی کارەبایە بە هەردوو پارێزگای مست و سەلاحەددین. بە پێی زانیارەکانی هەناردەی ئێستا حکومەتی هەرێم لاڕی کردی تایبەتەوە دەیەوێ وزەی کارەبا بە حکومەتی عێراق بفرۆشێ. ئەو پرۆتۆکۆڵیش کە لەم بارەیەوە ئامادە کراوە لەلایەن وەزارەتی کارەبا و ئەنجومەنی وەزیرانی هەرێمەوە سەرپەرشتی دەکرێت. سەرۆکی لیژنەی وزە و سەرچاوە سروشتەکان لە پەرلەمانی کوردستان ڕایگەیاند هەولێر و بەغدا ڕێککەوتون لەسەرەوەی کە عێراق سوتەمەنی دابین بکات بۆ وێزگەکانی بەرهەمێنانی کارەبا و هەرێمی ژووزەی بەرهەمهێنراو بداتە پارێزگاکانی سەلاحەددین و مۆسڵ. دیارە حکومەتی عێراقی بەعزێک بەڵێنی داوە بەوەی کە سوتەمەنی دابین بکات بۆ ئەوەی کە کارەبا دابین کرێت بۆ ئەو شوێنانە. ئەو گرێبەستانە بە هیچ شێوەیەک ئێمە لێی بە ئاگانی وەکو پەرلەمان و تەنها حکومەت خۆی ئیجرائاتی کردووە لەو ڕۆوە و لە کاتێکا کە دۆخی کارەبای ناو هەرێمی کوردستان ئاوا بەو شێوەیە کە بە شێوازێکی زۆر کەمە و خەڵک زۆر لێ ناڕازیە کارەبا ئەدرێ بە دەرەوەی هەرێمی کوردستان بەو شێوازە بۆ ئیتفاقا جێی نەزەر و جێی تێبینیە و ئێمە لەسەر خەتین بەوەی کە بەدەوداچوونی جددی بۆ بکەین. ئێستا بە هەموو وێزگەکانی بەرهەمهێنانەوە وەزارەتی کارەبای هەرێم 2500 مێگاوات وزەی کارەبای بۆ بەرهەم دێت. ئەم ڕێژەیە لە کاتێکدایە بۆ ئەوەی 24 سەعات کارەبای نیشتیمانی بدرێتە هاوڵاتیان هەرێم پێویستی بە 4000 مێگاواتە. کەمی بەرهەمهێنانی وزەی کارەبا و دابەشکردنی بە پسڕپسڕی لە کاتێکدایە کە بەرپرسانی باڵای هەرێم پێشتر چەندین جار بەڵێنیان داوەکە ئەم کێشەیە چارەسەر بکەن، بەڵام تا ئێستاش کێشەکە بە چارەسەر نەکراوی ماوەتەوە. لە کاتێکدا حکوومەتی هەرێم دەیەوێت وزەی کارەبا بە دەرەوە بفرۆشێت کە بەشی هەرە زۆری کارەبای هەرێمەکەی لەلایەن ئەم مۆلی داهلیانە و باپاری هاوڵاتیان خۆیان دابین دەکرێت. بۆیە هاوڵاتیان نەحەقیان نییە کە سەریان سورد بمێنێ لەو هەواڵەی باز لافرۆشتنی کارەبا دەکات لەلایەن حکوومەتی هەرێمەوە. ئێنارتی زۆر هەوڵی دا کە بەرپرسانی وەزارەتی سامانە سروشتیەکان و وەزارەتی کارەبا سەبارەت با فرۆشتنی وزەی کارەبا بە دەرەوە قسە بکەن. بەڵام هیچ بەرپرسێک با پاساوی جیاواز ئامادە نەبوو لێدوان بدەن. هێرشقادرێن ئارتی هەولێر. هەواڵەکانتان پێشکەش کراوە. چانێک و لەگەڵ هاوکارم چیا لە بەی باش کوردستان لەگەڵتان بەردەوام بێت.